بنایخوای بخشندو مهربان سلاوتان لبید بینران و بیسرانی عزیز و خوشویست من دان یارنودین لبرنامی کنوی رایالا لخزمت اوی عزیز و خوشویست بین امرو 35 سال تپر دوید بسر یکمین ریکوت نامی سبارت به مافکانی من دالان لانتوی گرتوکان و انجام درازیات اللہ صد و نوو لاتی دا ریکوت نامی کن واجو کر بوی که مافکانی من دالان پارز راو بید اما امرو لبرنامی رایالا دا باز لمافکانی من دالان دکین نیوان حکومت و خیزان دا و با دیاری کرایی لحرمی کردستان دا پیویست لسر حکومت که همیشو بردوان مافکان مندالان پارز راو بکد لرگری کردن لتونتیجی در برامر با مندالان و سوزایی که تون دا بنورید بوی که هر تونتیجی اک هر حالتی که نخواز راو برامر با مندالان انجام درید یا خود رگری کردن لکار کردن یان لآزاردان یان زورشتی دیگه که پیوسته لسر حکومت انجام میداد ولی لایکی دیگه شو لسر خیزانان پیوسته مافکانی من دالان دابین کن و جوازی نکن لنیوان من دالکانیان و هر وها پرورده یکی جوان پیشکش به من دالکانیم کن لایکی دیگه شو پیوسته حکومت هاوکاری خیزانکانیش بید بوی که من دالکان جوان پرورده بکرد و بتوان مافکانیان دستبر بکرد لخوندن ل بابت آبوری داره کانی من دالانیش هر به همان شیوه اما گفتگوی زیادتر دکین لگل میوانا کمان برایس که کامران نتیف برای بری سنتری برگری لما فکانی من دالان لکردستان که کامران یان زور بخیر بیست پاس بوم در فتا سپاس با ایوان محلول بیم خواه بخیر بیم سر دوت شامان بود چی سی پیان صابر لیستا یعنی اوان بیر لیه کرده اولاتانه که پیویستا من دالانیش ما فکانیان دابین بکرد و ریکوت نیک سبارت به ما فکانی من دالانیش واجو بکرد طبعا دو به دوای دو جنگی گوره جهانی جنگی یکم و دوهمی جهانی یکی اگلو پیداویستی گرنگانی که ابوایا بکره ایم مسئله ای مافکانی منالان بود چون که به تایبتی لو دو جنگ گوره زورترین قربانی کن منالان و جنان بود و به تایبتیش لدوای جنگی جهانی دوهم که کمالی نتوی گرتوکان بریاری که زور جریانی ده که باوی که مافکانی من الان در چارچوب کیاسیا پیروب کرد. البته دوای گرانکاری چندی ساله دین جردانیشتن و گرانکاری لن ماده اساسی کنن. با دو جار ل سال 1989 با یکمین جار ام جرنامه یا پسند کرد. باشه وی که ل استع صونوشش ولاد امزان ل سر جرنامه کردو. بشه وی که لچوارچی وی که ماده وی اساکان رخست و که سرچم لعنکانی آبوری تندروستی خوندن پرورده درونی همو اولانانی که منال بیوستی بیدی لچوارچی وی جهان کردو تو که لپنجاو چوار ماده و برگ پیک هاتو که زیاد لسی ماده ان همو او ما فسرکیانی منالان اگریتو بیست ماده بیستو باولین بیستو چوار ماده که کش اولاتانه پابندکات باوی که چون نتیجه بزیار کردن و رنمایی با اولاتانه که زیادتر پابند کردن باوی که امزان کردو البته عراقشی که کل اولاتانه که امزان لسر ام رکوت نامه کردو لسال 1990 با یکم زیار کوتو تا باری جه بزیار کردن و بشه وی که گشتی ما فکان اگر او که خوی جه بزیار بکرید زور بابتو برگی باشی تیعه بلام بداخو اگر ایم عراق باس کنیم کردستانش بطایبتی لدو نو یک و شر ململانه کان زیادر ام منطقی گرتو تو بهوی شر خلیج و دواتر کردستان و آواربونی خلقو در بدری و دواتر جنگی ناخو همو امانه کمالک کشو ململانه که لنیو شاکای دروس کرده بو کاتوانم بلم نکه مافی من علان بگره توای مافی مروف لجبه ترسیو هیمنی که ترسنه که بو بویا ابینی لیا استان بشو لشو کان زورگ لو مادو برگانه نکه جبه جنه کری بلکا خلق هوشیاری کشی نیه لبران بربم مافانو که چه زورگ لوی که ام حقی من علان که چی و چونو چون پیاده اکرید بله که کامران پدوای او رکوتنانی خود اجرنامه مافکانی مندالان که لی اساد الله سردمی کی یعنی پیشکوتو ترین ببراود بو سالانی که او رکوتنامه انتدا انجام دراوه خود دواتری مافکانی مندالان بگشتی لجیان دا
جێبەجێ کراوە یاخود ئەوەی کە بە شێواز لە شێوازەکان ینی ئەو ڕێککوتانە و دانیشتێکی وانە بۆ منداڵان مافەکانی دەڵان دەستە بەر بکات. هەڵبەتە بۆ ئەو قۆناغی کە ئەم ڕێککەوتن نامەیە کراوە کارێکی پڕ بایەخ بووە و ئەهمێتێکی زۆر باشی هەبووە. بەڵام ئێمە خۆمان نەزانین ئەم ساڵانە ئەم ڕێککەوتن نامەیە ئەبدەیتەکرێتەوە لەلایەن ئەو وڵاتە پێشکەوتوانە. بەڵام ئەوەی کە ئێمە لە بەرچاومانە شێوەیەك ئەم ڕێککەوتن نامەیە لە چەند بڕگێکی کەم نەبێت یاخود لە چوارچێوێکی زۆر بەرتەسک نەبێت. ئەو بەرگ و بابەتانی تری هیچی پیادە نەکراوە کامەژە گەڕێتەوە بۆ مەسلەی حکوومەت و دەسەڵات کە فراخێکی سیاسی زۆر گەورە لە ناوچەکەدا هەبووە بە تایبەتی لە کوردستان و عراقش بەگشتی کە فراخێکی زۆر گەوری دروستکرەوە بۆ ئەوی کە مناڵان لە ڕووی پەروەردەوە ڕووی پێداویستی سەرەکیەکانی تەندروستی خوێندن باری دەرونی باری دارایی کۆمەڵایەتی هەموو ئەو بارانی ترکە ئەبینین بەردەوام جەنگ و ململانێ و شەڕی بەداخۆیانەوە کەمە هیچ فرسەتی نیشتۆ تووی کە ئەم ڕێککەوتن نامانە جێبەجێ بکرێت یاخود بە شێوەیەك لە شێوەکان لەلایەن حکوومەت و دەسەڵاتەوە وەکو چاودێریێک بەسەر ئەم یاسا و بڕگانەیەوە بێت بۆی بەداخەوە ئەتوانم بڵێم دوا ئەوی کە تۆزێک ئەهوەنی ئەمەوانتەقی بۆتەوە زۆر بە کەمی زۆر لە چوارچەوەیەکی بەرتەسکە ئەم یاسانە جێبەجێکرا. کامەران خۆی حکوومەت ڕۆڵێکی سەرەکی دەبینێت لەوەی کە مافەکانی منداڵان دابین بکات بۆ پێیکە منداڵ کۆمەڵێک مافی جیاوازی هەیە و ئێمە حکوومەتی خۆشمان لەوەتی دروستبوونەوە لە ٢٢ تاوەکو ئێستا بۆمان باسکی کە ئایا توانویەتی ڕۆڵێکی باش بگێڕێ بۆی کە مافەکانی منداڵان جێبەجێ بکرێت و ئەرکی حکوومەت چی ینی بۆمان باسکی کە ئەرکی حکوومەت چی لەم نێوەندەدا کاتێکە منداڵ پارێزراو بێت و حکوومەت بە گوێرەی ئەوی ڕێسەوە یاسانی کە هەیەتی چ لە پەلەمان چ حکوومەت هەماهەنگی بکرێت کە مافی منداڵ جێبەجێ بکرێت لە هەرێمی کوردستاندا. بەڵێ هەڵبەتە ئەوو مەسلەی جەڕەمە جیهانی مافەکانی منداڵان و پابەندکردن و پابەتکردنی دەسەڵات بە جێبەجێکردنی ئەو ڕێککەوتن نامەیە و ئیمزاکردنی عراق بەگشتی و کوردستانیش کە لەو چوارچێوەیە پابەندەکات بەوەی کە ئەم بڕگە و مادانە ئەبێ جێبەجێ بکرێت. بەڵام بە شێوەیەك لە شێوەکان کە تا ئێستا نەکراوە مەسلەی ئەوەی کە دەسەڵات ئەم بەرپرسیارەتی هەڵنەگرتووە و تاکو ئێستا بە ئەبینین مناڵان زۆر بە شێوەیەکی ئاشکرا و بە شێوەیەکی زەخ پێشلکاری بەرامبەر مافەکانیان ئەکرێت ئەگەر لە ماوەی ڕابردووا ببینین لە خوێندنگاکان و لە کۆمەلگا بەگشتی و لە خێزانەکان بە تایبەتی بە حکمەوەی کە حکوومەت هیچ بەرپرسیارەتێکی ژیان و گوزەرانی خێزانەکانی لە ئەستۆ نەگرتووە لە هەمان کاتیشە ئەمە بۆتە ئەلگوویەکە خێزانەکان یاخود هەر کەسانی گەورە بەو شێوە بەرپرسیارەتی کە ئەبێت بەرامبەر بە مناڵها بووە نیان بووە بۆ تایبەتین حکوومەت وەکو باسم کرد بەرپرسیارەتی هەڵ نەگرتووە هەر بەم دەلیلەش نیتوانیوە لێپێچینەوە لەو کەسانە بەلایەنەوە گرنگ نەبوو کە کامرایانی بابەتێکی ئەوە مەسلەی بەداخەوە زۆر هەرەی بینین یانین بابەتی منداڵانی وەکو پێویست نییە ئێمە فەلسەفەلمانیشە بەڵە بەڵێ فەلسەفەی هەموو ئەو یاسانی کە لە پەرلەمانە دەرچۆ زۆر کەمترین باسی مناڵانکراوە کەمترین باسی مافەکانی مناڵان کراوە ئەمە دلیلی چی ئەمە بەڵگەیە بۆ ئەوی کە تاکو ئێستا ئێمە مەسلەی مناڵان بۆ ئێستا شتێکی سانەوی و لاوەکی کە بەداخەوە کە تۆ بێت هەموو بنەماکانی ئایندەی ئەو کۆمەڵگایە بێت لەسەر مەسلەی مناڵان و ئایندەی مناڵان هەڵچندرێت بەداخەوە کامە زۆر نەقسێکی گەورەیە لە ناو یاساکانی پەرلەمانە لە ناو ئەو وەزارەتانی کە تا ئێستا کار و جێهینێکی جددیان نەکردووە بەداخەوە لە چەند ڕاگەیاندنێکی کەم دەبێت ڕاگەیاندنیش هەتاکو وەکو پێویست ڕۆڵی خۆی نەبینیوە کابێ ئێمە بەردەوام هۆشیاری نێو کۆمەڵگا بڵاوکەینەوە ئەمەش ڕاگەیاندن و میدیاکان دەوریەکی کاریگەر ئەبینێت لەمەیکە بەم شێوەیە بچێتە نێو ماڵ بە ماڵ و تاک بە تاکی کۆمەلگا هۆشیار کاتەوە لەوەی کە مەسلەی مناڵان مەسلەیەکی ئەولەوێتە ئایندەی مناڵان و پەروەردەکردنی مناڵان و یعنی بەرژەوەندی مناڵان ئەبێت لە چوارچێوەیە کابێت لە باشترین بێت
بۆیە بە مناڵانی یەکەم بن لە هەموو بەرژەوەندی و سیاسی و ئابووری و کۆمەڵاتیەکانی کە لە پێشتر بێت. بەداخەوە کە مەسەلەی حکومەت ئەمە نەکردوتە ئەولوێت و کارینی خۆیەوە جگە لەوەی کە تۆ سەیرەکەی هەن لە پرۆسەی پەروەردەی خوێندنەوە دەست پێ بکەین کە تاکو ئێستا بە هەزاران خوێندنگەمان پێویستە. تاکو ئێستا سەیرەکەی داهاتی وڵات کە لە مەجالێکی تر و کۆمەڵێ شتی ترا سەرفەکرێت ئەسڵەن لەوەی کە ئاوڕ نادرێتەوە کە لە کەرتی پەروەردە سەرفکرێت ئەوەی کە ئەو داهاتە بخرێتە خزمەتی وەی کە کۆمەلگا پێویستی بەوە هەیە زۆر زیاتر پەروەردەکردنی مناڵان لە بەرچاو بگرێت. ئێستا ئەکو ئێستش قوتابخانەمان هەیە دووداوامی و سێداوامی هەیە وە لە زۆربەی زۆری ئەم شتانە بێبەشە مناڵان. مناڵان کە لە کاتێکا بێ پشووی هاوینیان هەیە لە زۆربەی ئەو پێداویستیانی کە وەکو مەسلەی چالاکی ڕۆشنبیری و شانۆیی و مەلەکردن و کۆمەڵ دەوراتی تر هەیە کامانە مناڵ ئەبێ سەرقاڵ کات بەمانەوە بەڕاستی. ئەبینی لە کەمترین شوێن یاخود لەو گەڕەکانەی کە تەنها ئیمکانێتێکیان یاینێکیان گەڕەکە دەوڵە من و ئینەکانە مانە بێدرێت. بەداخەوە بینین زۆربەی زۆری مناڵان لەم خزمەت گوزاری و لە مینانە بێبەشن. مناڵێکە بینی سێرەکەی پێویستی بە نەشەرگەریە پێویستیە کە بەداخەوە بیمی نییە، بیمەی تەندروستی نییە لە کاتێکا کە ئەم مناڵ ئەم دایک و باوکە نازانن هانە بۆ کێ بەرن. لەوانەیە چەند ئینسانێکی خێرخوازیان کەسانی ڕێکخرا و شان بخاتە بەریەوە کەمە لە کاتێکە بەرپرسیارەتی و مەسئولەتی حکوومەتەکە پێویستی بەوەی کە نەشتەرگەری بۆ بکات لە هەر هەرچەندێکی تێبچێت ئەو مناڵە لە مردن ڕزگارکە. ئێمە لە چەند ڕۆژی ڕابردووە مناڵێک ئەگەر لە زوومی کامێرەی میدیاکارێکەوە نەبووە ئەو مناڵێک کە بە ئۆکسجینەوە لە یەکێک لە ساحی یاریەکانە بوو کردی بە هەڵایەک و خۆشببختانە کۆمەڵی پاری لە پارەی ئینسان دۆست و هینی بۆی کۆکرایە و بتوانێت عیلاجێکی بۆ بکات. بەڵام ئایا هەموو کەسێک هەموو مناڵێک ئەم شانسەی هەیە؟ بەدڵنیاوە نەخێری مابینی لە خێزانەکان سەدان مناڵمان هەیە کە ئێستا پەکەوتەیە دایک و باوکەکەش ینی جورئەتی ئەوە ناکەن بێنە بەردەم کامێرە و بێنە یاخود داوا بکەن تەنازولکەن بە مەجبوری چاوەڕێ و ڕۆژەکانی تەمەنی مناڵەکان یان نەبژێرن بەوەی کەکەی جیان لە دەست. کاکەمەران منداڵانی خاوەن پێداویستی تایبەت ینی بەداخەوە لەریم کورسان وەکو پێویست ئەوانیش هەم هاوکاری ناکرێن هەم ژیانێکی شایستیان بۆ دابین ناکرێتکەمە ئەرکی حکوومەت ڕاستە خێزان بەشار لە شازەکانی بەڵام حکوومەت لەسەری پێویستەکە ئەم منداڵە دەروونیەن ئاسوودە بکرێت. کاردانە یان ئێمە وەکو باسم کرد ئێمە بێت حکوومەت وەکو چەترێکی گەورەوە بێ بەسەر خێزانەکانەوە بۆ ئەوەی کە زیاتر هەر خێزانێک یاخود هەر دایک و باوکێک ئامادە بەکار بێ پێویستی بەوەی کە پێویست هەلی کاری بۆ بدۆزێتەوە بۆ ئەوی کە کار بکات. ئەگەر نیەتی ئەگەر لەوێ کاری پێنادات پێویستە بیمەی بێکاری باتێت لە پێنا ئەوی کە کاری نادێتێت. ئەگەر مەسەلەکە توانایی کاری نییە ئەم دایکەیان ئەم باوکە کە مەجبوری بەوەی کە ژیان و گوزەرانی ئەم خێزانە بێت چاکرێت نەک بەوەی کە خێزانەکان بە مەجبوری و بە ناچاری مناڵەکانیان بخەنە بەردەم بازاڕی بێ ڕەحمی کار کە ئەبینین ڕۆژانەی مە لە شوێنە گشتەکان لە ترافیکەکان لە مەدانی ئاژەڵان جوزان لە کۆکردن خۆڵ و خاشاک لەم شوێنانە مناڵە بینی کە لە کاتێکە مناڵ لەو تەمەنەیە پێویستە ژیانی مناڵی خۆی بەرێتە سەر ئەبێت مناڵ لەو کاتانەیە سەرقاڵی خوێندن و وەرزش و کۆمەڵێک ژیانی مناڵی خۆی بێت نەک ئەوەی کە بەرپرسیارەتی و بەخێوکردنی خێزانەکەی بێ بەسەر شانە. بەڕاستی ئەمانە هەمووی کۆمەڵێک کاریگەرین کە تند و تیژیەکی بێڕەحمانە بەرامبەر بە مناڵانە ئەکرێت بێنە لە بەرچاوی خۆتە ئەم مناڵانە کە بە تایبەتی ئاوە ژیانە ناخۆشە بێت ئەبێتە یەک خەرمان لە ڕقوکینە لە نێو دڵی ئەم مناڵانەیە بۆ ئەوەی کە سبینێ هەر ئەمانەیە بە ناچاری ژنگەیەک و کەشوهوایکی وابووە ڕەخسێت کە ئەمانە بەداخەوە دووچاری تاوان و کۆمەڵێک لادانی دزی و کۆمەڵشتی لەمانە ئەبنەوە. ئەوەیە کە لە ئۆڵەوە ئەم مناڵانە فەرامۆشە کرێن ژیانی مناڵی خۆیان نابنە سەر لە تووشی ١٠١ چەرمەسەری ئەبن. ئەم مناڵە وردە وردە وای لێت کەسێکی لێ دەرەچێت کە هەنێکیان ئەوەیە کە بەرەو تاوان ئەچێت
براستی من بو خم سردانی چاکسازی منالان و اینم کردو که زوریک لو منالان چون وضعیان که کامران جان چون وضعیان لچاکسازی کنده البته لروی اوی مسئله پیداویسی و خواردن و امانو تر رده یک باشه بس لروی درونی و تکشکاون اوی که منالک معنی نیه لچوارده سال سیانزه سال یانزه سال تو رای حکم بدرید مسئله اما چیه؟ چی وال من الله که برو توانی که برید اوی که لو تمن ناسکو هستیاره رو بر روی تو زندان کرد اما دستازی پیش اوی که حکم بدرین اما دستازی بوی من دارا واپر ورده بکرد نگات او اوی او توانان جام داد بله بله یکی کلو خالانه اوی که مسئله منال ابی وابر هین رید که حتی که بس جوری کلوی که جوری کلی در صلاتی آنه بو توشی توانی بو توشی مثلا کتنی بو علمانه ابیت مسئله خلو سنتری چاکسازی که بشویگ بید براستی امناله تواو تواو اماده بکات و دیسانزاری که بید و نیو کوملگا هرگیز نچه تو نیو مسئله تاوانو برکوی تو دوانا که کمرای اشتی که دی کل ولاتی امده دا گزارید کار کردنی من دالانا و داخو یعنی بطاعتی اتوان را ری گریه بکری لوی که من دال کار بکاد یعنی نهیل رید و ریساو یاسایی که و هدابنی به تبتی تر لپرلمانو یعنی جخد لسر بکرد و کر رگری بکرد لما و دواتر حکومتیش او یاسای جب جب کرد چون دی بینی من کار کردی من دالان لریم کرسان دا و برداوامی اما بعد برو چه آقار دم خوش بوم پرسیاره براستی مسئله کار کردن یکی کلو تندو تجیه زور زقانی که برانبر با مافکانی من آلان و خودی من آلان اکرد که ایم روشانه من آلان بین که بچندین شو کار اکن مسئله هر تنها کار کردنیه که ما کاریگری که راسخوی لسر تندرستی مناله که دروس اکا بطایبتی لکاتی پشوکان و هاوینان بوشی و گربیه که بینین منالان کار کنو بناچاری شانیان ناوتا بر اوی که بر پرسیاریتی بخیو کردنی خزانه کن لأستو بگرن جایی تر منالان که بناچاری بید لیلوانی هنی خزانی شوی که بجوری بلجوره کن خوان وان لمناله کن اگن که بی کار بکات یا خود بویکه امناله سبینه این دیک به اکاد این امناله وایلی بکرید که چای بکرید و بتوانی لمنالی و صنعتیک فیر بید اما لکاتی که تو امناله جانی تایبتی خیلی اسانی تو امناله وایلی اکرید که نزانید قوناغی منالی چون تیپر رانو اما اینه که ایمه بینین منالان دوچاری چندین روبر روبونو ابنو هاوکاتی مسئله کار کردن که نار راحتی که گوره بران بر منالکان هاوکاتی وش مسئله زوره که منالکان توشی سوکایتی و جنودان و قصه زور ناشرینی گوره کان ابنو لهمان کات شا کاریگری که راسو خوی تندرستی لسر منالکا دروسه که منالکا نزیک به 8-9 ساعت لسر شقامکان بوشی و گرمی بمینیتا و دست فروشی کات کلینک سفروشیت مسئله روبروی چندین معاملی نشیاو ابیتو که مثلا اما نه هموی لآره که ام منالا خستو تتبردم بازار رکی بر رحم که نزانی قدری ام منالا لآینده چون ابیت نزانی ام منالا چون پرورده ابیت ابیت ام منالا لآینده گوره بیت چه انتمایی که بید با ما چون دلی خوش بید با وی که املاتا چی برام بر کردو تاکو او که گوره بو اشتی که برام بر ببخشه تو اما نه هموی لعرایه هی که هر وکو باسم کرد یکی که لو خالانی که زورترین تاوان بیتو من بو خون منالم دوانو که دیتی ما مصا من هیچ دیگ نام بسته تو اوی که من تنها اول لخیال ما لبانی که حلسم بر پاره پیاکم 10,000 15,000 12,000 پیاکم بو خوشگو برا کنم که نمرن لبرسه محتاجی دسی کسی کنه بن من حالا گله 12 سالیه ام بیر کرنوی هبید براسی یعنی اما بخوی کارساتا اما چی ویلی کردو اما تواو تواو شان خالی کرنوی حکومتا لمبر پرسیاریتی گویا برانبر با من آلان که نویه دروس اکاد نویه کی بیر رحم نویه که بتوانیت سبینی هج هج اندما هزاران گنجی املاتا با چی چونه درو با چی برو رگی هندرانی و جیانی هاتو نهاتی رگانی دریا ایجو کیو کیو لخم و امانیان حل بجارد لپیناوی چیه؟ لپیناوی اوی که لملاتا آینده چنیه لملاتا ازانی که دار روشه چنیه ابینین
هر مسئله پروسی خواندن که لکاته که صدان گنج من هی یکمی کردستانن که ابی او پر رزیه هبید بو ام گنجانه و با او پر رزو مثلا هم آسان کاری چن بو بکریت کاری خوان هبید ل ناوندکانه دا بمزرین آینده و مستقبل یمن الله و ام گنجانه دا بین بکری کچی تمشاکی او روجی تخرج شکل روزی دوی او نخوشتن روز کنی به بوی که بزنه چون جیانو معاشتی خوی بر رب کرد. اگر کسانی که باقی لپشتی نبی تو دولت من نبی دو هر به زو بفوتی یا به سری خوی هلگر تو رت هندران. اما من کمالک پرسن بر راستی پیسی با قصه کردنه من الانی امر رو مستقبل چون بتوانن مستقبلی خوان دابین کن بدیان و هزاران گنج امر رو تاوان کردو قطبخانه تاوان کردو زنکوان تاوان کردو چی بکن یعنی امانه هموی کومال پرسیارن حکومت بر پرسیاریتی خوی لی پیشان نا ایاو و شانی لی خوالی کردو تو به هیچ نک اوش بگره پیرو هیچ برنامه کشینی بوی که چاکی کن که من زور باس من حکومت کر خیزان لم نیوانده دارولی چیه دابین کنیم افکانی من دالان و تا چند گرنگا پیش دروز بونی خیزانیش یعنی دای کو باوک ام گنجا پیش وی پروسی ها سرگیری بکات بزانید که من دال ام مافانه هی ام آگا داری یعنی او بید که ام باکو باوک یا موکو دای که پیستا فراهمی مافکانی بکات و پارزرایی مافکانی من دالان بکات یعنی و شاریکی وی هبه تا ایسا کراو لکومالگای ایمه دا سیمیناری ورشوپیک یعنی بشار لشوازگان بیت مرجی کیش یعنی بوی که کمالگاهی که تدریس به تعریف لریگی ام دایکو باکو کاتی که پروسه اوسه گیری انجام داده. دست خوش. حال بته مسئله اوی پیش وقت که آماده کاری بو او گنجان بکرید که پیش اوی پسین پروسه پروده و میگی که لو خال زور گرینگانی که همو انسانی که پیوستی به اوی هیه که آی باوک بید یا دایک بید یا هیچ چند نبید نه دایک بید نه باوکیش بید بون مونه او بر پرسیاریتی لسر شانیتی جایی تر آیا لوانه سبینه ببیت باوک لوانه نش بیت بون مونه او بر پرسیاریتی لسر شانه که برانبر چون رفتار و معامله لگل منالان اگه کات که بتوانید در روی معامله و در روی قصه کردنه و ما فکانی شار زابید من پیموه ها لکران و لکچانیش پیویستی با اوه هایی که پیش وقتا پیش اوی پسن پروسی هاوسر گیری و پیش اوی هوشیاریشان هبید ابی بزنن منال پرورده کردنی منال لوکاتانه و دست بی اکاد که تو چه کسی اختیاره که بی که تجیانی هاوسری خود و بتوانید لگلی ها جیان بسر برید پرورده کردن لوکاتا و دست بی اکاد بداخل و بینینی مزور بی خزانکان من تنها منال بخیو اکن که اما بخوی خطره منال ابی پرورده بکرید دواجار لگلی حلسونی نک اوی که ایم منال بخیو بکن بخیو کردن اوی یعنی حتی نها پیداویستی کانی جلو برگو نرخواردن و کمال پیداویستی تر هی که امانی بو کرد باشه لروی پرورده و دابین کردنی لعنی درونی و ولامانه و بکشک درونی کانی و همو امانه لو چوارچوه که منال پرورده بکرید منال ابیواله بکرید که لر تعامل کردن لگل کسانی گوریا چونیتی ولامانه و اما لچوارچوه که به دایکو باوک رولی که دورو گورو کاریگریان هیلمه وقتی که دایکه یا باوک خوی پیویستی به پرورده چون منال اتواند پرورده بکات اما نه گرنگن بوی پیش وقتا پیش اوی که منالک بیت ام دنیای و براسی ابید زور کاریگرانه بشوی که زور قول بیلده و بکریتا و که پرورده کردنی منال تنها بخیو کردنی بلکو برپرسیاری تیکی گوری لسرشانی هر دوچان و بتوانن بشوی پرورده بکریت که سبینی پشت بخوی بس سبینی لسر قاچکانی خوی بوسته بتوانید ببیتا اندامی که لینی کم زرگی و دورو برکه نبید بتوانید و که رولی که بکاری کری هبی لکن چه سپانو جبا جکنی اما فانا چون دبی جبا جبا لین دای کپا کن؟ لین کپا کن ابید سرطا حکومت هوشیاری که تواو گوره و هبید که روزانه ایشی همه کاری نک تنها لمناسبات کنه ایم منال من بیر که تو منال و کو اولویتی کی گوره چاولی بکات که براسی کس جرأت نکه بون من لبازار را که با اشکال لمنال کی بعد اما که وقتی ام جرأت
من بو خون بداخو بيني ما من لناو بازار دايك كيا بو كي ليا وسرزنشتي كدو غرياوا چوار متر لولا شرطه ابو هر اصلا بربرسيارتي خوش نزاني وكد لكاتك ام بوليسه نينري حكمه اللي باشا اما بوچين بربرسيارتي هناك يا كم اقريته ويك يا سايكي قايم يا سايكي تنطل بشتي ام كسونيه دو حكمه بربرسيارتي بخيو كردنو همو لا انا كاني نقرتو تاسو سي هو شاريكي تواول لنيو كومال غانيه كمنال هيش كاتيك للري تونغو تيجيو هيش كاتيك للري إهانة كردن وسكاتي كردن نشو تبيشو قشي نكردو أمانة كومالي هو كارن كأبيت ياسايكي تونغو طول ياسايكي باراستني منالان لبشتي أمانة ببراستي بون منا لأوروبا كسانيك بو جرأتي وناكن هلبتا كسانيك هي ليش بهمان شو بيركرنوي لواني يوكو ام بلاط الشرقيان ابيل بويكا تم برويبتون تيجيه ليداني بي باشا بلان بوزو ادنا كالليبا لبروي ياساي كي تم طول هي لويكا نايل ايام ياساي بو قايمة لبروي بر برسياريتي بخيو كردنو برورد كردني او منالا لسرشاني كومالقا هنا حكمته كاكا مرباس ليداني منال كر يعني لكومالقا مدا استباشا رابردو امزور هبو شون دي بيني ام ليداني بردوامي من دال اگر حالا یه بکات یا شتی بکات کاریگری تا چند خرابی دوبل است درونی دال لسر قناغی گوربونی من دال که من دال لبیری نشده تو. حالا بهت من یکی که لشانازی کار کرد نکانی من لسالانی را بردوا. بله. نو نو بود 2000 که لواره من بخوم هم وکو ما مسایق هم وکو. گرمی لدانی من آل بوکات. بله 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 گرمی لدانی من آل بو بداخو. یکی که لو من آلانی که نی مکتب کش نالم و نی ما مسایقش نالم که بدرج یا بیله منعال که یا بیله سری ام منعال قریت و مالوا دو هزار حالتی تیک اچت رشیت و انجا دایکی پیزانیت ایبات با خسخانه اگر دکتر پیلت کامه ضربه کی زور گوری لسری دراو او کاتا رگی بغاها بو که و تبوی بپلا ببیگهن بغا لبروی کردستان بو شویش خسخانه کان پیش نکوت بو بداخو كاستبيان بيبن بو بغا للري بغا وفاتي كردبو اما او كاتب وقزيكي زور زور قوري كسنتري من الله اما بشوكي زور راسو خو ام قزي ما قوري كرد يكيك لوانا كا اما چندين جهر چوين لاي دكتورة شو نمك او كاتا برغبري پروردبو ليرا لطرفي يكيتي بردوام همون روش الرقاي هنا كان بردقا كمان بيه قرد تاكو دوال جهر یکی که لشان ازی کار کرد نکانی اما او بودی برون وعد بید وعد بید اما کتابی که داره کن کلی دان له مقتاب خانه کن قدغه بید اما البته بو امریکا در کرابو بنبری لی دان نما بابلین اوهی که بلین طاو ایت لی دان نما بلان بشی وگل شو کن اما یکم لر رو قانونی کوا رگه اک منده که اما مسئله لی دان قدغه دو هات جار ورده ورده بشویق لشو كان بردام كارمان لسر او كردو كا ليدان ورده ورده كمي اكر ورده ورده خوشبختان خلق بير كرنوي باشتر استا ورده ورده حلبتا ما ازايتي اقريتو بو فرهنگي خلق راس فرهنگي خلق لبيشا اكناو كوي فرهنگي دا صلاة من بيمو عام فرهنگي زور دو كوتو هي حتى كو استش بو بكريد من مسلي هرب الدليل وي كما سليم من الله ني بيش بيخصو ما فرنجي كي دو كوتو لكاتك كتو صدان كسي پرورد كار ماني سر سر بخو بپاري خو خو بخشانه چندين سيمينار اكاد چندين رولي هوشياري بين الكومالغا اما انا بو خوي گرنگن ام هنانا كساني من بو خوم لاني روزانه هفتانه چندين ساعتي خو بخو بخشي اكم كم من هست اکم خوشترین شده لای من اما مسئله اویه که فرهمو چونه پیشی خلق لمباره هوشیاری خلق اچه پیش صدان دای که باوک من هی امیه نه بی رولی امانه ایمه هر بر رش بینه نه سیری کمال گاه که صدان کسانی پروردکار و دایکان و باوکان من هی که خوشبختانه زور رولی باشن هی لپرورده کردنی من آلانه زور باش هینیان هی کاریگریانه بدوه لاشون یعنی لسر قضه کن اما نه هموی باشن بلام اما خاله که ایجابیه بلام خالی سری که اوی که
دسالات و حکمت ابی لپشت امانه بید ابی او رولی کاریگر ببینید چجه او که اشتا لوانه بزور لیدانی جستهی زور تارادی لستا یک و دو سی کمیشی کرده بید مثلا بلا بزور زور کان لوانه لر روی درونی و لر روی نفسی و زور لوی احانو کمالشتی که لنبارانه هر ما بید که کمران میدیا تا چند رولی ده بید لوی که هوشیاری بلاوکات و با خزانکان چونکه خزانکان دادنیشن مدیان شاشکان و هم با مافکانی مندالان هم با پرورده یکی جوانی مندال رول میدیا و راگندکان دو لعنه لعنه که اوی که زور ایجابی اتوانیت کار لسر مسئله پرورده کردنی منال بداد و بتوانیت حتی هوشیاری که تواب کمالگا بد و بتوانیت رولی خوی ببینیت کوکو زورک لا راگه نکان تا اسبی نیوتیو زور کاری گربو براسی که اما بو خو جګی د سخوشی رولی دو میشه او یک بهمان شی و رولی کی نیگاتیو و رولی کی سلبی ببینی لبارهک ل ری راگه نکان او کوملک برنامه کوملک پر بابلین برنامه هه پروگرام هه ل برنامه راگه نکان کشیاونی بو یکمنال ببینی ات که بگذاری من بخوام انتقاد مه بو نیب هنالم یکی از کانال کان روشی کن فیلمی که نمایش شکرت فیلم که پیما دل آزاکی اوی که زیاد نیوی سربرین و امانه کانال کاش کانال کی زور پروردهیه نه هر راست خوام لیکس پیوندیم با برابری اینا که کردو کتی الله بی آگام دوی که ام فیلم خلاوت است چون تو تو دستگاهی که راجعه دنیا بده سویه دست دنیای خلق تماشای کاتو فیلمی که وان نمایشه کی بویلم راجعه دن دولانی تو این دوره کی ایجابی زور گوره ببینن لمان کاتش او رش ببینه سپاس که مرا از کامера نتیو برابری سنتری برگریل مافکانی من دالانی کردستان سپاس که ام در فتاده به مخشی میانی برنامه رای علبویت سپاس با ایوا من دونه بن دستان خوش بید سپاس از دان خوشی سان من تا برنامه کی دیکی رای علبه خواتان دست پیرین خواتان قلبت